من باسی دەست بڕەکەم بەڵام ئەوەی من لێی ناترسم چونکە لە مێژووی دوور و درێژی ئیسلامە لە یەکەم ئیسلامەوە تا ئێستا یەک دەست نیە لەم دەستە پاکتر بێت لە یەکەم ئیسلامەوە تا ئێستا یەک دەست نیە لەم دەستە پاکتر بێت لە یەکەم ئیسلامەوە تا ئێستا یەک دەست نیە لەم دەستە پاکتر بێت ئەوەی بۆ زانی بەڵکزانی یەک ئیسلام نیە دەستی لە دەستی من پاکتر بێت بەڵکزانی یەک ئیسلام نیە دەستی لە دەستی من پاکتر بێت